وەک مەریەمی بێشوناز بە دوای خۆی ئەگەڕێ ئەگەڕێ دەست لە دەستی هەمووانێ بۆن بخوێنی یەک بێچیانەوە کەن تۆ بڵێ کەی سۆراخیان کەن سەرگۆشەکەی دایە لە کوێ بدۆزنەوە تۆ بڵێ پشتوێنەکەی باوکە لە چ جێ خۆی هەشاردابێ تۆ بڵێ وشکەکانتان لەگەڵ بوو کە شوشەکانیان خۆشیان نەبوو بن بە ماخڵە تۆ بڵێ براکانێ وەک تۆپەکەی پێیان ژیان لەکوێ گەمەیان پێ بکا هەرەگەڕێن و ئەگەڕێن و ئەگەڕێن ئەیان دۆزنەوە و لێتان ون نابن ئێوە لێرەن سۆراخی گشت بنینەکانی مرۆڤەکەن دوجار ڕێچکەی فمێسکەکانتان ئێوێن ئێوەیان گەیاندەوە هەڵەبجار بێداری و حەسرەت و ناڵی شەوانتان ئێوە بەریداری هاوخوێنەکانتان ئەگێنێ لە ڕۆژی جیهانی مناڵانی من بوودا بە چاودێری بەڕێز پارێزگاری هەڵەبجە و بە ئامادەبوونی نوێنەری ڕێکخراوی ICMP کۆمەڵەی قوربانیانی کیمیا بارانی هەڵەبجە و سەنتەری گەشەپێرانی شەلاژی لاوان ئۆفیسی هەڵەبجە مەراسیمی کەیسی مناڵانی ونبووی هەڵەبجە ڕانانی کار و نرخاندنی هەوڵەکان سازەکە سەرەتا بەناوی کۆمەڵەی قوربانیان و سەنتەری گەشەپێدان و ئۆفیسی هەڵەبجە و بەخێراتنی هەموو لایەکتان ئەکەین بەندە هەر شتێک داواکەین بە هەموومان ساتێک وەستان بۆ گیانی پاتیش زۆر سوپاس بۆ هەموو لایەک دیارە لە ساڵی ١٧ یەکە بۆ منداڵێکی ونبوو ڕۆژێک تایبەتی لە جیهاندا دانراوە کە لە ٢٥ ساڵی ١٩٧٠ منداڵێک لە کەسوکارەکەی دابڕێت دواتر دەدۆزرێتەوە ئەو ڕۆژە بە ڕۆژی ونبووانی جیهان دەناسێنرێت ناکرێ و نابێت لە پارێزگای هەڵەبجە بە سەدان منداڵمان ون بووە ئەم ڕۆژە بەسەرمانا تێپەڕێ و ئەم ڕۆژە بەرز و پیرۆز ڕانەگیرێت بۆیە ئێمە وەک کۆمەڵی قوربانیان و سەنتەری چالاکی لاوان بە باشمانزانی بە چاودێری جەنابی پارێزگار بە سپاسەوە کە هاوکارمان بووە ئەم ڕۆژە بەرز و پیرۆز ڕابگرین و بزانین هەنگاوەکان و کارەکانمان چڕ بکەینەوە ئەو هەوڵانەی کە هەبووە و ئەو هەوڵانەی کە دڵسۆزەکانمان داویانە بۆ خزمەتکردنی ئەم کەیسە بەرز و پیرۆز بیانرخێنین و هاندانێک بێ بۆ ئەوەی زیاتر و زیاتر کارەکانمان جددی بکەین بۆیە من بەپێویستی ئەزانم چەند شتێکی تازە بخەمە بەردەم بەڕێستان کە دڵخۆشیە بۆ وارسەکانی منداڵە ونبووەکان و ئومێدێکیشە بۆ ئەوەی ئەو پرۆژە و کارانەی کە لە نیوەچڵی داماون هەنگاوی جددیان بۆ هەڵبگیرێ بۆ ئەوەی تەواو بکرێن بەڕاستی ئێمە ئەوەی کە زانیاریە کۆمان کردوێتەوە کاتێک ئێمە وەکو کۆمەڵی قوربانیان چەند جارێک سەردانی کۆماری ئیسلامی ئێرانمان کردووە کاتی خۆی کە موهەندیزەری بافانمان بینی جێگری موەسسەی شەهید جێگری ئەحمەدی نەژاد بە بەرپرسی موەسسەی شەهیدی ئێران بوو بە ڕاشکاوی پێی وتین منداڵی هەڵەبجە لە وڵاتی ئێران زۆرن بەڵام گرفتیان ئەوەیە ناسنامەیان بۆ دەرهاتووە ئەو کاتە تەنها زمناکۆمان دۆزی بوویەوە زمناکۆ لەبەر نەبوونی ناسنامە دۆزرا بوویەوە بۆیە ئەو قسەی ئەو بەڕێزە بۆ ئێمە تازە بووە زۆریش جێگەی پرسیار بوو چۆن ناسنامە دراوە بە منداڵانی هەڵەبجە لە وڵاتی ئێران دیارە ئێمە کێشەیەکمان هەیە دواتر لەگەڵ ئەندام پەرلەمانەکانی کۆماری ئیسلامی دانیشتنێکمان کرد ئەو ئەندام پەرلەمانە بە ڕاشکاوی پێیان وتین موەسسەیەک هەیە لە ئێران بە ناوی دەستگای بهزیستی ئەو موەسسەیە بەیاسا ڕێکخراوە و ئەو موەسسەیە هەموو پەروەندەی منداڵە ونبووەکانی لەلایەوە ئەو خێزانەی کە منداڵ تەبەنیەکەن وەریەگرن لەو موەسسەوە وەریەگرن بۆیە ئەو موەسسە هەموو پەروەندەی منداڵە ونبووەکانی تێدا هەیە و هیچ کەسێک ناتوانێت ئەو پەروەندانە هەڵبداتەوە تەنها دەبێت بە یاسا ئەبێ ئەو گرفتەش ئێوە یانی ئێمە وەکو کەسوکاری قوربانیەکان وەکو لایەنی حکوومەتی هەرێمی کوردستان لە ڕێگای پەرلەمانی عێراقەوە یاداشتێک بدرێتە پەرلەمانی ئێران کە داوا بکات لەو بەروارەی کە کیمیابارانی هەڵەبجە کراوە ئەو پەروەندانەی فەرمانگەی بهزیستی سیر بکرێن لە ڕێگای ئەو بهزیستیانەوە دەتوانێت بە ئاسانی مناڵەکان بدۆزرێنەوە هەوڵێکی جددیماندا توانیمان وەفدێک لە پارێزگای هەڵەبجەوە سەردانی بەغدا بکەین ئەو کات بەڕێز کار مامۆستاکان قایمقام بوو و ئێمە شەیەتێک لە چالاکەوانانی هەڵەبجە و زانایانی ئاینی ئەو پەیامە مانگەیاندە پەرلەمانی عێراق بەڵام بەداخەوە هەتاوەکو ئەمڕۆ پەرلەمانی عێراق هیچ هەوڵێکی نەداوە بۆ گەیاندنی ئەو پەیامەی خەڵکی هەڵەبجە بە پەرلەمانی کۆماری ئیسلامی ئێران بۆ بەرچاوڕوونی بەڕێستان کاتێک فاروقی زەوارە بەرپرسی هیلال ئەحمەرە بێ لە پاوە بە وتەی خۆی لە کتێبی ڕۆمەڵخەزای هەڵەبجە ئاماژەی کردووە بەوە
372 منداڵی هەڵەبجەیان تەسلیم بە بەهزیستیەکانی تاران و کرماشان کردو. ئەوانەی کە کەس نەبوو وەلیان بگرێ لە کاتی کۆڕە و ئاوارەبووندا، ئەم 372 منداڵە تەسلیم بەو فەرمانگەیە کراوە کە ئاماژەم پێکرد. لە کاتێکدا ئاغای بلوریان کە ڕێخۆشکەرە بێ بۆ وەرگرتنی ئالانی کارتۆفێق بۆ ماڵی جەعفەری کە ئەچێتە بەهزیستیەکانی سنە، 27 منداڵی هەڵەبجە لە بەهزیستی سنە بێ، ئەوان لە ناوەوە 27 کەسە یەک کەس هەڵەبژێرن بە ناوی ئالانی کارتۆفێق ئێستا گەڕاوەتەوە. دیارە 26 منداڵی ترمان ئێوە لەوێەوە تەسلیم بە بەهزیستیەکان کراوە. ئەمە لە دوو شوێن کە ئێمە ئاگاداریمان هەبێت. دیارە لە خەستەخانەکانی ئێران بەدەیان منداڵ تەسلیم بەو بەهزیستیانە کراوە. بۆیە تەمەناکەم بەرپرسانی ئەم پارێزگایەمان هەوڵی جددی و وەزارەمانیەکان هەوڵی جددی بدەن بۆ ئەوەی ئێمە بتوانین هەنگاوی باشتر هەڵبگرین. لە 16 سی ئەمساڵ کەسێک پەیوەندی پێوە کردین کە کاتی خۆی سەربازێکی کۆماری ئیسلامی ئێران بووە لە هەڵەبجە، منداڵێکی بە باوەشی خۆی بردووە، ئێستا لای خۆیەتی ماوە و زەواجنی بۆ هێناوە. ئێستا من ئەڵێ من ئامادەم ئەو منداڵە تەسلیم بە هەڵەبجە بکەمەوە. ئەمە دڵخۆشکەریە بۆ ئەو کەسانەی کە منداڵیان لێون بووە. و تەمەناژەکەین حکوومەتی هەرێمی کوردستان کاری جددی بکا. ئێمە 763 شەهیدمان لە وڵاتی ئێران تۆمار کراون. ئەم 763 شەهیدە هیچ شەهیدێکیان پەروەندەی نەگەڕاوەتەوە. دەکرێت حکوومەتی هەرێمی کوردستان لە ڕێگای ئەو عەلاقاتانەی کە لەگەڵ کۆماری ئیسلامی ئێران هەیەتی هەموو ئەو پەروەندانە وەربگرێتەوە، ئەرشیفیان کاوە، ئەوە دیکۆمێنتێکە بۆ ناساندنی ئەم تاوانەوە، خزمەتێکە بە کەیسی قوربانیانی هەڵەبجە. من نامەوێت لە وەزارەتی کارتان بگرم هەموو لایەکتان بەخێر بێن. تەمەناکەین ئەم کارە کاری بکات بۆ هەنگاوی جددی و زیاتر بۆ خزمەتکردنی ئەو کەیسەی کە هەموومان پێوەی دەناڵێن و ئەو کەسانەی کە لەیانەوە نزیکن دەزانن ئازاری قوربانیەکان و ئازاری کەسوکارەکانیان چەند زۆرە. سپاس بۆ ئامادەبوونی ئێوە و دووبارە داوای لێبردەکەم کەمێک تاخیر بووین بەهۆی گەیشتنی میوانەکانمان لە دەرەوەی پارێزگای هەڵەبجە. سپاسدان دەکەین. بەڕێزان ئێستا ژوتەی پارێزگای هەڵەبجە لەلایەن بەڕێز کاکانی عوسمان پارێزگای هەڵەبجەوە دەخوێنرێتەوە. بەڕێزەوە بە فەرمێ. بە ناوی خوای گەورە باهێنتان باش. کەسوکاری سەربەرزی مناڵە ونبووەکانی هەڵەبجە، فەلەمان تاران، نوێنێری لایەن و لایەنە سیاسیەکان، ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی، باهێنتان باش. لە ڕۆژی جیهانی مناڵانی ونبووە ئەمەوێت دەستخۆشی لە کۆمەڵەی قوربانیان و ڕێکخراوی IPS بکەم کە ئەمساڵ هەستان بە بەرزڕاگرتنی ئەم یادە. ئێمە لە حکوومەتی هەرێمی کوردستان لە پارێزگای هەڵەبجە ئەتوانم ئەو مێژووی گەڕان و سۆراخکردنی مناڵە ونبووەکان بگەڕێنمەوە بۆ ساتە وەختێک کە دوو مانگ بوو ئەم پارێزگایە فەرمانی سەرۆکایەتی هەرێم و ئەنجومەنی وەزیرانی بۆ دەرچوێن رابوو و برای بەڕێزم کاک عەبدوڵا، کاک شێخکاوە و بەندە دەست بەکار بوو بووین. یەکێک لەو کەیسە گەرمانەی کە لە پارێزگایە هەبوو سەرەڕای ئەو هەموو سەرقاڵی و قەیرانی دارایی کە بەسەر حکوومەتی هەرێمی کوردستان هات، کەیسی مریەم بوو. مریەم گەڕا بوویەوە بۆ هەڵەبجە. بە هەموو ئەو هەوڵە توانایانەی کە درا لەم کارەیە، ئەگەر چ کرچووکاڵێکی سەرەتایی تیا بوو و ملاحەزاتی تایبەت هەبوو لەسەر بابەتەکان، نەک لەسەر کەیسی مریەم بەڵکو لەسەر تەواوی پرۆسەکە، ئێمە ئەوەی لە توانامانە هەبوو بێهنگاومان بۆنا. بەڵام ئەوەی کە ئەمەوێ ئاماژەی پێ بەم لەم ڕۆژەیە، ئەویش ئەوەیە لە دوای گرنگی ئەم بابەتە و لە دوای داواکارێکی زۆری کەسوکاری مناڵانی ونبووی لە ئەم پارێزگایەیە، ئێمە وەکو حکوومەتی هەرێمی کوردستان، وەکو پارێزگای هەڵەبجە، چ بیرکردنەوەیەک و چ کۆبوونەوەیەک و چ هەڵسەنگاندنێکی بابەتیانە چ لە ڕووی کەیسی نەتەوایەتیەوە ئەگەر هەڵەبجە بە جینۆساید بناسرێت لە محفەلی دەولیە، ئێمە چۆن نتوانین ئیستیفادە لەم بابەتە بکەین یاخود بۆ دۆزینەوە و سۆراخکردن. و دوای فحوساتی DNA ئێمە چ ڕێچکەیەک بگرینە بەر بۆ ئێم بابەتە بکەینە بابەتێک لەسەر پێی خۆی ڕابۆسێت و بیخینە سەر ئەو ڕێچکە یاسایی و ئەو ڕێچکەیە کە عیلمی پزیشکی پێی هەڵەسێت. وەک ئێستا کە لە بەردەم بەڕێستان ناوەساوم، بیرمە چین بۆ سەرۆکایەتی ئەنجومەنی وەزیران لەوێ بەڕێز جێگری سەرۆکی حکوومەتمان بینی
داوامان لێ کرد کە ئەم بابەتی کەیسی مناڵانی ون بوو ئەبێ بکرێتە سەر سکەی خۆی و کاری جدی لەسەر بکرێ. پارساڵ کە ڕۆشتینە لای خۆشبەختانە بابەتەکانمان کە بۆ ڕوون کردەوە کە ئەبێ ئەم کەیسە دادگای باری کەسێتی پێی هەسێ کەیسێکی قانونیە و هیچ کەسێک و هیچ لایەنێک و هیچ دام و دەستگایەک تەداخولی تیانەکا بۆ ئەوەی کە نەبێتە جێگەی پرسیار و جێگەی ئەوەی کە مشت و مڕی هەم لای خانەوادەی سەربەرزی کە مناڵە ونبووەکان هەم لای ڕێکخراوەکان هەم لای هاوڵاتیانی بەڕێز. و دوای ئەوەی کە ئەم کەیسە لە دادگای باری کەسێتی هەموو ڕێکارە قانونیەکانی ئەبڕێت تەعان تەحویلەکرێ بۆ پزیشکی دادوەری و پزیشکی دادوەری ڕێی خۆیەیە. دوای ئەوەی کە فحوصاتەکان تەواو بوو ئەگەڕێتەوە بۆ دادگای باری کەسێتی بۆ ئەوەی ئیعلانی شوناسی نەسەبی ئەو مناڵەون بۆ بکات لە چ خێزانەکە. بۆ خۆ دانزانن ئێمە 75 خێزان ئیدعای ونبوونی مناڵەکانی خۆیان نەکەن لە دوای کارەساتی هەڵەبجە. بۆ ئەمە بە درێژایی ئەم ساڵە ئێمە بە سوپاسەوە کە ناونیشانی یادەکە لەوەیە ڕانانی کار و نرخانی هەوڵەکان جێگەی خۆیەتی من لێرە زۆر زۆر سوپاسی دادگای باری کەسێتی هەڵەبجە بە تایبەتی حاکم مەلاڵە بکەم و لەگەڵ هاوکارەکانیە بەڕاستی هەڵەبجەیانە لێیان نەوی جگەل لە کارێکی خۆیان کە کارێکی یاسایی و ئەوەیە. بەڵام بەڕەچاوکردنی ئەو هەموو قەیرانە و داوام نەکردنی مۆزەفینی مەحکەمە بەڵام زۆر هەڵەبجانە لێیان نەوی توانیان پرۆفایلی هەر 75 خێزانەکە تەواو بکەن. و دواتر ئەو مناڵانەی کە ئیدعای ونبوونی خۆیان نەکرد لە سەرەتاوە سێ مناڵ و دواتریش دوو مناڵی کە هاتوونەتۆ ئێرە داوایان تەقدیم کردووە ئەتوانین بڵێین ئێستا کەیسی 75 خێزانەکە لەگەڵ پێنج مناڵە ئاراستەی وڵاتی بەریتانیا کراوە لە سەنتەری کلینیک کۆلێج بۆ ئەوەی کە بتوانرێت هەموو ئەو بابەتە یاسایی و بابەتە علمی پزیشکیانەی کە لە فحوصاتی دی ئێن ئەی نەتیجە ئەبێت بە کۆتا بگات و بەڕێکارە یاسایەکەی خۆیان بڕوات. سوپاس و دەستخۆشی جارێکی تر بۆ بەڕێز بڵاوتاڵەبانی دەرەبڕم کە هاوکار و پشتیوانیەکی جددی بوو لە دابینکردنی بودجێش بۆ ئەم بابەتە و بە بەردەوامی هاوکار و هەماهەنگمان بووە بۆ ئەوەی کە بتوانین ئێمە ئەم کەیسە بە سەرکەوتوویی و بێ هیچ دردۆنگیەک بە کۆتایی بگا. سوپاسی تایبەتی مەیە بۆ سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان کە توانی بە دابینکردنی ئەو خانووانە بۆ دوو لە مناڵە ونبووەکان. لە بەرنامەی ئێمە وەکو حکوومەت ڕاستە مناڵی ونبوو ئەدۆزرێتەوە، بەڵام کە دۆزرایەوە هەنێکی بەبێ خانەوادە ژیان بەسرە بن و بیریشمان ئەبێ بەلای ئێوە هەبێت کە مناڵێکە دۆزرێتەوە وەکو ئەم مناڵانی تریش ئەبێ حسابێکی ئەوە بکەین لە ئایندەیە کە لە بارودۆخێکی دەروونی لە زەر زەویەکی جیاواز لە فەرەنگ و کولتورێکی جیاواز کە ئەگەڕێنەوە بۆ هەرێمی کوردستان و بە تایبەتی لە هەڵەبجە ئەم بەریەککەوتنە بەریەککەوتنێکی زۆر زۆر قورسە. بۆ ئەمە ئێمە هەوڵی جددیمان ناوە بۆ ئەوەی کە بتوانین لەگەڵ وەزارەتی کار و کاروباری کۆمەڵایەتی لەوە بەدوا هەر مناڵێک کە بناسێتەوە هیچ نەبێت یەک دوومایەک لە ڕووی دەرونی و هەم لەو ڕوانگەی کە ئەگەڕێتەوە وڵاتێک کە کولتور و فەرەنگ و شێوازی ژیان جیاوازێکی هەیە بتوانرێت لەو قۆناغەشا ئاوکار و هەماهەنگیمان بکرێت. ئێمە لیژنەیەکمان لە پارێزگای هەڵەبجە هەیە بە ناوی لیژنەی سۆراخی مناڵە ونبووەکان. ئەو لێژنەیە جیاوازە لە لێژنەی دۆزینەوە و ئاشکراکردنی شوناس و نەسەبی ئەم مناڵانە بۆی کە هەموو لایەگەگادار بن و بۆ ئەمەش ئێمە چیمان کردووە. بۆی کە بیرم نەچێ من سوپاسی وەزارەتی شەهیدان و کاروباری ئەنفالکراوەکان بەڕێبرایەتی گشتی هەڵەبجەوە بەڕێبرایەتی گشتی تەندروستی هەڵەبجە وەزارەتی سەحەش بکەم. بەڕاستی ئەوانیش جەدەسێکی زۆر باشیان دیاربووە لە تەواوکردنی و ئامادەکردنی ئەم پرۆفایلانە بە تایبەتی دکتۆرانی بواری ئەلمی بسیش توب عدلی لە سلێمانی هەڵەبجە. ئێمە لەو لێژنەی کە دروست بووە بۆ سۆراخ و بۆ داداچوون بۆ مناڵانە یاوی لوقمان ئاماژەیەکی جوانی پێیە. ئەتوانم بڵێم لە ساڵی 95 مناڵانی ئێمە کە لە ساڵی 1988 کەون بوون هەمووی لەو شارانەن کە
ایمی اغلب جیتی عواربوین لورجوگا کانا ولا خسخانه کانا و توزیع کراین بسر شارکانی ایرانا لبر او قصف او شرا دو دولتی که هبو چلا مشهد و چلا همدان و چلا کرماشان و چلا شوینکانی تلا هاولا دیبلوماتیکان بردوامن لرئی قنصول و نیولرایتیکانو بردوامن و دواجار لرگی پرلمانی عراق و آخر نسراو من که استا آماده من کردوه کنتاکتی که باش من لگل یعنی هبو و برای برزم که شیخ کاوا لگل هایی مستشارینی پرلمانی عراق علاقه که باش من دروز کردوه با اوی که بتوانین قناق با قناقی امپرسیان باشی بکین او و اوان وعدی اوان پیاوین که لرگی پرلمانی عراق و مفاتحی پرلمانی ایران بکن با اوی که بتوانین با قرصایی که باش و داغلی همو او جهدو همو او مؤسسانی ایران ببین که منالی ونبوی حلف جان للایه و بتوانین بیان گرینین او مادم ایما قناقی یکلایی کردنوی منالکان گرفته چی گوره بوله بردم مانا ام بابت من چارسر کردو گرانوی امن علانیش که اگر انو لای اما و کجاران گرفت من بو نابید سنترو او سنتری که بو یک لای کردنو آماده هیچ کشو مشاشی لک من لعینده نابید و هیوادارم که او هولانی که پرلمانی عراق و به همانجی لگل اما دست من پی کردو بتوانین بگینا انجامه که کماری اسلامی ایران و پرلمانی ایرانیش حکومت و همه اولای نپیوندی دارانه به باشی آماده بکره بایی که بتوانین کاری جدید سر کنین. حولکان ایمه هیچ من اگر لبیر ناچید و هیچیش من اگر لبیر چودایی لبردن لوانه اکین که اگر حولی که نابید چه بقصه اگر بو بیا به هر بابتی چی مادی و معنوی بو بیا داوی لبردن یعنی اکین بلا ممیه لیره باسی او پروژه بکم که برای اسکات فاروق آماده کرده بو با پرلمانی کردوسان بلان بداخل و لبروی که پرلمانی کردوسان و فتره دوامی تیانه اکرا و نازن خواندوی یکمی با کرابی یا با نکرابید براناکم حتا اوکو ایسا او کرابید اگر لفتره امسی چوار مانگی که ماو هول اگ بدره بوی که لپرلمانی کردوسان خواندوی با خواندوی که بابتیانه بو ام کیسف کرید چکا برای زن لدوای اوی ام بابتی منالی اون بوک لدوزین او لرادس کردنوان اکری یعنی محرومه بن لا همو امتیازاتیک و یجی اسای کشمان نیه لوی که باسی منالی اون بوکا یعنی هلبجا هموش تکانی ابی شاز به کو چون کیسی برینارانی چچی چیمیایی معنی کیسی منالی اون بوش معنی سیرکی له یجی اسای کی نه عراقی نه لا ساکان هری می کورسان کفلمانی کورسان دای رشتو هیچ فقر و ماده و قانونی نیه که بر جامدی معنی به پاریزی یا خو مافو امتیازاتن او بکا یکی اگلو کارا گرنگانی که ایما اوی لعینده شارزانی بواری یاسا رخراوکانی کومگی مدنی و همو رخراوانی که تابعن بم بابتا بپیویستی چی زوری ازانین که بتوانین ام یاسایش جگیر کن چل پرلمانی کردستان آبید و چل پرلمانی عراق شاوید ایما بلند دو پاده که اینو بناوی اداری پاریزگاه حلبجو حکومت یرینی کردستان ها چه لخزمت کسوکاری منالانی اون بو و با سوراک کردون با داداشونیان و با او کار پاکو بگردهی که لسری اروین با ای که بتوانین ببه دردونگی یک ببه هیچ کشو که مکره یک کارکانیان با و انجام بگینین و خزمتکاری چی جدی کسوکاری سربرزی شهیدان و کسوکاری منالون بوکان و برینارانی چچی چیمیایی و سر جمع هاولاتیانی سنوری پارزگای خلاف جبین برزان استاز مدیر خواهی ICMP للاین خاطرکاری و فرنده تو بابر Good morning, honorable guests, colleagues and friends بیانی تان باش میوان برزان First and foremost, I would like to thank you so much for inviting the International Commission on Missing Persons to be here today to commemorate the missing children of Halabja. Let us speak our zor mamnun tan ka da'wat kirdiana wa la komisioni na dawlati la sarkasani bi esaru chwen.
I'll let my colleague Ali Somoki speak on behalf of ICMP, but I wanted to just say a few words to begin. من دوای آوا ریگا دادم با با هاورم علی سموکی که خوام دوای وته ICMP پیدان دارم. The International Commission on Missing Persons is an international organization based in The Hague, Netherlands, and we conduct work throughout the world to account for missing persons due to human rights abuses, armed conflict, and natural disasters. کمیسیونی نودلتی لسرکسانی به سروشوین رخراوک دولتیا هجر اوفیسی سرکی لحولند لحای. دو بچون دکه لسرکسانی به سروشوین لاو کسانی هجر با اسبابی هر همو اسبابی حرب و فیدانات و هر هموشته. And here in Kurdistan and Iraq, we are absolutely committed to continuing to work both with communities who have been affected by missing persons, as well as governmental authorities who are working towards accounting for the missing. La ira la sarata Iraq u la Kurdistan wa har lagal hamu lagal hukumat u lagal khalkakesh har ba la sarha la sar kaysay kasani unbu ishakan. On a personal note, it's very touching for me to be here today. I was just a child myself when the atrocities were committed here in Halabja. And I remember seeing these things on the news. And it is an honor to be amongst you today to commemorate the memory of those who were lost. لبیرم دید اگر من دالبم کاتی او رو دانه واو امن امرو هر زور دو خوشحالم کل ناو تانم So I'll hand over to Mr. Somoki. Thank you very much again for having me here today. زور بگورن اگر هر دوکمان زمان من سورانی نیا منش علی سموکی که لشنگال و هاتی ماو براستی امن بخوم لسالی 2007 هات ما حلب چاو هات ما ایرو او کاتی هیچ هر بس لا لهین لا اخبار و لا اوانه و بیستم هکر شتیک وارو داوا بلام امرو شتیک زور گرنگر با منش هکر لدوای او همو کارستاتانی که بسر کردستان و هات نو آماده اما دوغانی بریس من نام علی سموکی بولج نه این دولتی لسر کسانی به سروشوین کار دکم امرو اما شانازی دکین با آماده بون من لم روداوی گرن گروژی جهانی مندالانی بون بو قومو هاو پیشکانم و هر وها سروکی پروژه مدنی ل لجنه ناو دولتی لسر کسانی به سروشوین که لسر کاری کومه که آماده یا بداخوه که نتوانی به کردی قصاب که و هر وها کاد من زور کم بو ورگیرانی و تکه من بلام خوشحال ده بو تا قصد لبر دم برستان بکرده و کاری کومه پارزره و هر وها شارازای زانستی مروغی دادوریه و کل لجنه این او دولتی بوکسانی به سروشوین حلبچا یکی که لشوینکانی سرنجی لسر بوکار کردنی تیلده و استا لشاری هولیر اوفیس منهای و کولامک بو کشه کسانی به سروشوین لسرطه کردستانه لرگای پروگرامی بوچه بچوککان خوشحال بون که کار مان کرد لگل کومنی قربانیانی کیمیابارانی حلبچا کشه کسانی من بو کشه یکی سرکی بو لسران سرتی عراق دا بطایبت لکردستانو بدهان سالی آلوزی گل سالی 1970 دست پی کرده یکی لکشه هر سرکیانا بریتی بو لکشه
کسانی ونبو بهوی کیمیا بارانی حلبچاو و کورای خلکی بو ایران و گوربونی مندالان ل ایران لجنه ناو دولتی و کسانی به سرشوین حولی پاراستنی هموها هنگی کان داداد لنیوان حکومت و لایانه دستلا درکان بو دیار کردنی کسانی به سرشوین لانجام آلوزی هروهات مافی مروهو کارسد سرشتی کانو تن و تندرشتی رخراو هاو کارکانی تر هولدن و متدیان لراپراندنی ام ارکانا لجنه نو دولتی لسرکسانی به سروشوین پشتگیری کاری رخراوی رخراوکانی تر دکار لحولکانیان و پشداری کشتی دادات لچالکی کانو هولی پشتخستی دبرنه گنجاکانی دادات لبر را گرتنو یاد گرتنوی یادی کسانی به سروشوین لجنه نو دولتی بو کسانی به سروشوین کار دکد بو توادان بو کسو کاری کسانی به سروشوین ریکراوکانی مدنی مافی زانین لریگای پروگرامی بودجه بچوککان پشتگیری حولکانی رخراوکان نحکومیتان دکد لسر آستی جامعوری دکن هر وها پشتگیری کومالیه کسو کارانی کسانی به سروشوین و سنتری کومالگا لجنه نو دولتکان با کسانی به سروشوین دکن چالک با دستینانی آماری او ایش دکرید با دستینانی آماره که درستو تو مارکردنی بابتی پیوندار کشه کسانی به سروشوین و هر وها دادوا کردنی برپرسکان ام ها هنگد وارکت لجنه نو دولتی لسه کسانی به سروشوین پیوندیه که راست و خو هبید لگل کسوکاری کسانی به سروشوین لسرتای عراق و کردستان وان انجامدانی کار و چالاکی کاریگر للایان کوملی قربانیانی حلبچا بچار سرکردینی کشه کسانی به سروشوین پیدبون بردوام بونه هماهنگی لگل لایان هکانی رخراوی مدنی و حکومی درباری بارودوخی کسانی به سروشوین زور زور ببورم من دزانم هگر هر نامکه من نگشت به درستی بایی که هر دوک من امن کرمانجی هر به کرمانجی قصده کم امن هر لپیش وش یکم جار سه مانگ لحلب چه اجیایی ما امروش هر زور زور خوشحالم که لیرم او سورانیش که دزانم هر لیره فیلگوی ما زور زور سپاس زور سپاس با نرانی لخوی ACMP برزن استاش او تیم ناوگ راوکانی حلقجا للاین برایس مردین محمود و خندیت و بفرمه بیان نامه ایمین آلاونگوکانی حلقجا ببونه روش جیانی ونبوانو مجوی کلی کرد لحل لایکا و دستی بو ببیتو بخوینی توا پریتی لقربانی دانو چیروکی پر لنهامتیو انفالو کیمیا بارانو حتا دوائی لطاوانی کیمیا بارانو جینو ساید کرنی حلقجا دا قربانیکان اوانه نبون که به های گازی کشنده و شهید و بریندار بون. لده انجامی پروسه قتل و عام کردنی امشاره دا من دالان لو چین و تویجه بون که هنده لو تاوانه دا گیان یا سپرد و هنه که تریان لکه سوکر یان دابرن. تاوانی حلب جا تنها پروسه بخشی نوی مرگ نبو بو ببشر لجسته نتویه. روسی دابرانی عزیزان بوله اکتری و مندالانی حلبجای عزیزی لباوش و سوزی دای که خیزان و درهی ناو سپردی به نامویی. نامویی که استما نوسین و گرانه و توانای تعبیر کردنی هبید لو دوخ درونیی که مندالی حلبجای دابراو لکسو که تیدار جیاون. ونبون دیو اکی تری مرگا. احساسی اتر لسی سال بسر تاوانی کیمیابرانی حلبجا تی اپاره که چی هشتا 76 خیزان لچاوروانی روحی ونبوی سو هشتا و دو پکولی شارک دار. شارهش دا امیزی بمنال ونبوکانی گرم نبوتوا
ئێساش بە حەسرەتەوە لەحزە و ساتە غەمگینەکان دوورکەوتنەوە و دابڕانە گێڕنەوە. مەحاڵە هیچ شتێک نابێتە جێگرەوەی ئامێزی گەرمی خێزان و ئەستەمە بێنازی ساتێکی منداڵ بەراورد بکرێت بە هیچ جۆرە قەرەبوویەک. لێرەدا بە گرنگی دەزانین سپاس و پێزانینی خۆمان ئاراسای حکوومەت و ئەو کەس و لایەنانە بکەین کە دڵسۆزانە لە خەمی دۆزینەوەی مناڵە ونبووەکاندابوون و هاوکاری هەندێک لە منداڵە گەڕاوەکان کراوە. بەڵام ئەم هاوکاری و بەدەمەوە هاتنە لە ئاسگەورەی ئەم کەیسەدا وەک پێویست نییە و چاوەڕێی زۆر لەوە زیاترین. تکامان وایە لە هەموو ڕێکخراوەکان و کۆمەڵگەی مەدەنی هاوکاری ئەم کەیسە بکەن بۆ ئەوەی چیتر مناڵە ونبووەکان لە چاوەڕوانی گەڕانەوە و گەیشتن بە خانەوادەکانیان ژیان بەسەر نەبن. ئێمە وەک منداڵە گەڕاوەکانی هەڵەبجا داواکاریەکانمان لە چەند خاڵێکا چڵ دەکەینەوە. یەکەم، داواکاریان حکومەتی هەرێمی کوردستان لەسەر ئاستی نێودەوڵەتی سوود لە کەیسی منداڵە ونبووەکان ببینێ بۆ بە جینۆساید ناسەوەندنی تاوانەکە. کاری جدی بکا بۆ دۆزینەوەی منداڵە ونبووەکان و یەکلاییکردنەوەی یان بە ڕێگەیەکی یاسایی. پرۆژە یاسای منداڵە ونبووەکان کە لە 3/9/2015 دراوەتە پەرلەمان بە یاسایی بکرێت و ئەو ماف و ئیمتیازانەی کە دیاری کراوە بۆ گەڕاوەکان ئەوانش بگرێتەوە کە پێشتر گەڕاونەتەوە. دابینکردنی کورسی خوێندن بۆ گەڕاوەکان بەبێ ڕەچاوکردنی تەمەنیان. ئەو ماوەی کە دابراون لە کەسوکاریان بە خزمەت هەژمار بکرێت بۆ سەر وەزیفەکانیان. زانستی پزیشکی تەنها ڕێگەیە بۆ یەکلاییکردنەوەی بنەچەی مناڵە ونبووەکان، بۆیە پێویستە پشکنینی DNA بە شێوەیەکی دروست و پێشکەوتوو ئەنجام بدرێت. پسپۆڕی دەرونی تایبەت هەبێ بەو خانەوادەی کە مناڵەکانیان ونبووە و ئەو منداڵانەشی کە دەگەڕێنەوە. منداڵە ونبووەکانی هەڵەبجا 25/5/2018. زۆر سوپاس بۆ بەڕێز مابین مەحموود. بەڕێزان ئێستاش مەریەم بارودچیان، ئەو مناڵە ونبووی کە ونبوو دۆزرایەوە پاشان ونبوویەوە، ئێستا هۆنراوەیەکتان بۆ خوێنێتەوە بە فرمی. مرۆڤەکان کاتی گوون دەبن کە کەس حاڵیان ناپرسە. مرۆڤەکان کاتی تەنیان کە لە تەنیایی لە زەریای تەنیاییدا نۆقم دەبن. کاتێک هەناسەیان کورت و کورتتر دەبن کە هەست بکەن لە هیچ دلێکدا ناژین. من لە یەکەمین ڕۆژە ژیانم تا ئێستا کە تەمەنم ڕوو بە 31 ساڵە ون بووم و باش دەزانم تەنیا نیشانێک لە من بمێنێت لە کۆڵانەکانی شارەکەم ماڵ بە ماڵ نیگای هەموو کات نیگەران هاوشارییەکانەمن و دلی تەواو خەڵکی خۆشەویست و بریندار و دڵشکای هەڵەبجە لەگەڵ منە. لە هەولیر بم، لە هەڵەبجە بم، لە هەر شوێنی بم، دوور بم یا نەزدیک، گرنگ نییە ناوەم چییە، کێچە کام بنە ماڵەم. سەد جاری تر منیان بدۆزن و ڤوونم بکەن. هەر عیلم زانستی کێ بێت و ڤوونم دەکات، هەر پۆسپۆری بێت و ڤوونم دەکات. کێشە ئەوەیە کە من لە ئامیزە گەرمە ئەو هاوڵاتیانەی خۆشەویست و ئەو نیشتمانەم. من زیندووم و هێشتا نەمردم. زیندووم چۆن ئێوەمانتان خۆش دەوێ و منیش ئێوەم خۆش دەوێ. هەناسەکانی کورت و سەرد من بە هەناسە دانە دانەتان بەندە. زۆر سوپاس دەکەم کە ئەمڕۆ هاتین، گەورە بوون بە هاتنتان. سوپاسە کارعەلی دەکەم، کار ئەیادە بەرز کە دڵنیابین ئەگەر لە هەولیرم بە تەنیا نیم بە جیاتی هەوت برا پاڵ پشتە منە. سوپاسە ماڵە کاک لۆغمان دەکەم، بە تایبەت خێزانە کاک لۆغمان و بنەماڵەی بەرزیان کە 128 ڕۆژ لە ماڵیان بوون. سوپاسە مامۆستا مەنزەر و خێزانی دەکەم. سوپاسە هەموو ماڵە هەڵەبجەیەکان دانە بە دانە دەکەم. سوپاسە دادە شۆنۆم و دادە چڕۆ، کوێستان خان و هەموو ئەو کەسانە دەکەم کە چاوەڕوانە دۆزینەوەی من بوون و من دیسان لێیان بوون بوو. سوپاس بۆ بەرێزان کاک لۆغمان و هاوسەرە مێهرەبان کە لە سەرەتای هاتنەوەم بۆ کوردستان باوشی ئێوە پەناگایەک بوو بۆ من. ئەگەر پشتیوانی و دڵگەرمی بەرێزتان نەبووایە، نەمدەتوانی خۆراگر بم لە بەرامبەر کێشەکانمان. خوای گەورە لە چاوی من نویسی کە من دەبێت لە چاوەڕوانی گەشتن لە خانەوادەکەمدا بم. بەرێزتان دایک و باوکی بم و من
بچوکتان مانیم.